دیسا دلێ شەیدا ژنوو بێ اختیار پەروازە کرد سەیدەک دیە بەردایە دوو مەیل و فرا شەهبازە کرد مەیلاوی مەحتا حکمەتە سەیداوی عنقا سیرەتە طەیرێوی بالا همەتە لەورا طەڵەب ئەفرازە کرد عنقا بدەست کەس ناکەبەت دامەک دەوێ ئەو داکەبەت نابەت و غافل ڕاکەبەت ئێ قەسدی سەیدا بازە کرد صەیادیە من بوو عەبەس دائم لە من تەنگ بوو قەفەس ڕاحەت نەبووم ئەز یەک نەفەس من لەو بە ئەفغان سازە کرد ساز و سەما یا سوحبەتی گۆڤەند و چەرخا دەعوەتی فکریمە شەکل و قامەتی بیرتێنە من ئاوازە کرد شەکلێ مەجازی چەندەکن سەیدا حەقیقی وەردەکن تێگوونێ قەستا لێڤەکن بەحرێ مەبەر ئەندازە کرد نێچیر دەبێ تێگون بتن چەندەک لە پێشبەر خوون بتن چون قار نەدێ مەجنون بتن ئەسکۆڤ ji چاڤان بازە کرد چون قاری چاڤا تێگوونە دل چون قاری چاڤ تێگوونە دل بەردانە دوو چاوێت بکل خانی ئەوان کێرا خەجەل لەورا مەجاز ئاغازە کرد